یک ریزی و یک دنگیا ملت کرد دل دایکن شهیدا شاد دکد لو ما کردستان چاونهیر یک بون و یک ریزیا میا نهاجی گوتارا رزدار که عبدالله محتدی سکرتیر گشتیا حزب کومالا شورشگیرا زحمت کشن کردستان ایرانی دهتا پیشکش کرن بلا کرم کد. میوانە بەڕێزەکان کەسایەتی و حیزبە سیاسیەکان کوردانی هەر چوار پارچەی کوردستان بەخێر بێن سەرچاوەکانم ئێوارەتان باش. بە دوای بەخێراتنی گەرم و گوڕی هەموو لایەکتان پێم خۆشە سوپاسێکی بەڕێوەبەران و ڕێکخەرانی ئەم بەرنامەش بکەم و هیوادارم لە ساڵانی داهاتوو گەرم و گوڕتر بیگرین و لە ساڵانی داهاتوو لەسەر خاچی کوردستانی ڕۆژهەڵات بیگرین. پێم خۆشە لەم فرسەتەدا سڵاوێکی دووبارە بنێرمەوە بۆ هەموو گیان بەخت کردوان و ئیعدام کراوانی ڕۆژانی یەکەمی داگیرکاری کۆماری ئیسلامی لە کوردستان کە بە دوای 28 گەلاوێژ داهات ڕێزیان لێ دەگیرێن. گومانم نییە ڕۆژێک دێ پەیکەریان لێ دروست دەکرێت. سوپاسێکی زۆریش دەکەم بۆ ئەو هونەرمەندانەی کە بە دەنجی خۆش و پەنجەی ڕەنجینیان شەپۆلی زەوقی میلی کوردیان بردە نێو هەست و هەناسەمانەوە و هاوپشتی خۆشیان لەگەڵ کوردستانی ڕۆژهەڵات نیشاندا. بەڕێزان 38 ساڵ لەوە پێش لەوەها ڕۆژێکدا ئایەتوڵڵا خومەینی فەرمانی هێرشی هەمەلایەنەی بۆ کوردستان دەرکرد. ئەو هێرشە ناڕەوا و بێپاساوە نوختەی وەرچەرخانێکی گەورەی لە مێژووی گەلی کورد لە کوردستانی ڕۆژهەڵات پێکهێنا و قۆناغێکی بە تەواوی نوێی کردەوە. بەڵام لەوە گەورەتر و لەوە مێژوویتر بڕیاری وەستانەوە و بەرەنگاربوونەوە لە هەمبەر لێشاوی هێرشی گەورەی کۆماری ئیسلامی بۆ سەر کوردستان بوو کە لە ئێوارەی هەمان ڕۆژی فەرمانی هێرش لەلایەن شۆڕژگێرانی ئەو سەردەمەوە دەرکرا. ئەو بڕیارە ڕەنگدانەوەی ئاوات و ویستی کۆمەڵانی بەرینی خەڵکی کوردستان بۆ ئازادی و ئازاد ژیان بوو. هەر بۆیش 28 گەلاوێژ ڕۆژی تاوانکاری دڵتەزێن بە دژی گەلی کورد، ڕۆژی ئیعدامی بە کۆمەڵ، ڕۆژی تیرەبارانکردنی بێدادگایی، ڕۆژێکە کە داسی مەرجی کۆماری ئیسلامی سەری بەرزی کوڕان و کچانی کوردەواری بڕیەوە، بەڵام لە هەمان کاتدا ڕۆژی بەرەنگاری نەتەوەیی خەڵکی کوردستانیشە. ڕۆژێکە کە 35 ساڵ پێش ئەوەی داعشی سونی هێرشی تێرۆریستی خۆی بۆ سەر کوردستانی ئەمدی و بخاتەگەڕ، داعشی شیعە هێرشی درندانەی خۆی بۆ سەر کوردستانی ئەودی و دەست پێ کرد. هەروەکو چۆن کوردی ئەمدی و بە خەباتی بێوێنە و قارەمانانەی خۆیان بوون بە نمونەی بەرەنگاری لە عێراق و جێی ستایشی هەموو جیهان و لە هەموو ناوچەکە، کوردی ئەودی ویش لە ئێرانێکدا کە خەریک بوو دەکەوتە ژێر چنگی دیکتاتۆریەکی دینی بێبەزەیی بوون بە نمونە و سیمبۆلی مقاومەت و بەرخۆدان. بەبێ ئەو خەباتە هەمەلایەنە سیاسی، کۆمەڵایەتی، ڕۆشنبیری و پێشمەرگانەیە، کوردی ئێران هەرگیز نەیان دەتوانی بزوتنەوەکەیان
بۆ ماوەی 38 ساڵ لە دژوارترین بارودۆخدا زیندوو ڕاگرن، کوانووی خەبات بە گەرموگوڕی بەهێڵنەوە و دەسەڵاتی تۆتالیتەری کۆماری ئیسلامی بە دوای 14 داپلۆسین و داگیرکاری لە کوردستان ئێستاش هەموو ڕۆژێک چاوەڕوانی تەقینەوەی بورکانی کوردستانی ڕۆژهەڵات بێت. هەر بۆیەش هەموو تاچێک و هەموو بنەماڵەیەکی کوردی ڕۆژهەڵات لەسەریەتی قەدری ئەو وەستانەوە و بەرەنگاریە بزانن و فێری زارۆک و نەوەی نوێی خۆیانی بکەن. جیاوازی ئەمدی و ئەودی و لە خەباتەکەیاندا لەم دوو قۆناغەدا لەوەدا بوو کە داعشەکانی هاتنە سەر ئێمە گروپێکی تێرۆریستی ئاماڵچەتە نەبوون، بەڵکو جێگرەوەی دەوڵەتێکی بەهێزی وەک ئێران بوون کە وەک داعشەکانی ئێرە لە ترسی فڕۆکەی ئەمریکا ڕایان نەدەکرد، بەڵکو بە فڕۆکەی دروستکراوی ئەمریکا شار و گوندی ئێمەیان دەچێڵا. نەجیهان بە فراوانی لەسەرمان هاتە دەنگ، نە لەشکرێک پشتی گرتین، نە ئامرازی نوێی ڕاگەیاندن هەبوو کە سکاڵای خۆمانی ببورن پێ بکەین، نە تەنانەت تۆڕە کۆمەڵایەتیەکان لە ئارادا بوون کە دەنگمان بە دنیا بگەێنن. بەڵام لە خۆبەخشی و لە گیانی شۆڕژگەرانە هیچمان کەم نەهێنا. ئێستاش دەزانین کە ئەوان دەتوانن دەست درێژی بکەنە سەر کوردستانی ڕۆژهەڵات و دەستی تێرۆریستی لە ئێمەمانان بوەشێنن، بەڵام ئەوانن کە دەبێ لە کوردی ڕۆژهەڵات بترسن، ئەوانن کە لە گەمارۆی 10 میلیۆن کوردی ڕۆژهەڵاتدا شەو ڕۆژ دەبەنە سەر. با دۆست و دوژمن بزانێ هەموو کۆرپەیەکی بەرمەمکانی ئەمڕۆی کوردەواری پێشمەرگەیەکی سبەی ڕۆژی کوردستانە. درەنگ یازوو ئەوانن کە دەبێت لە حاست پرسی ڕەوای کورد سەردانەوێنن. بەڕێزان، ئەمڕۆژ کە لە جیهانێکی جیاوازدا دەژین و کە تیایدا دەنجی ئازادی و دادخوازی وەکو جاران کپ ناکرێ، ئەمڕۆژ کە دیکتاتۆرەکان و ڕێژیمە داپلۆسێنەرەکان لە هەموو جیهان خەریکە جێگەیان پێلەق دەبێ، ئەمڕۆژ کە کورد لە هەموو ناوچە دەستکەوتی گەورەی بەدەستهێناوە، ئەمڕۆ کە بە تایبەتی بە ئاواتین لە داهاتوویەکی نزیکدا سربەخۆیی کوردستانی باشوور لاپەڕەیەکی گەش و نوێ لە مێژووی هەموو گەلی کورددا بکاتەوە، بەڵێ لەوەها سەردەمێکدا ئێمەی کوردی ڕۆژهەڵات لە هەموو شتێک زیاتر پێویستیمان بە بوژانەوەی جوڵانەوەی ڕۆژهەڵاتە. مەرجی سەرەکی ئەمەش بوونی یەکگرتووی نێوخۆییمانە. دەتوانین بە یەکگرتووی هەموو هەڕەشەکان بەرپەرچ بدەینەوە و هەموو هەلەکان بخۆزینەوە. تەنیا لەو یەکگرتوویەشدایە کە دەتوانین سەرنجی کۆمەڵگەی نێونەتەوەیی بۆ لای کوردستانی ڕۆژهەڵات و خەباتەکەی و داخوازیەکانی ڕاکێشن. زۆر سپاس.